منداڵە جوانەکان سەیری چیرۆکی ئەمڕۆم بکەن. گەر ناسیوم منم سباستیان پەیامم ئاشتیە بژین لە ژیان نەمێنێ ستەمکار ناخۆشی ژێردەستی بژین بە ئازادی وەفایی سەرباستی ئەی دۆزمەوە ئەو ڕێگایەی ونم کردووە بەڵێ دەیدۆزمەوە. خەونەکانم لە ڕاستی ژین دیتووە ئەوەی کردم کۆڵنەدان بوو بۆ یاسەکەوتن بێوەستان گەڕام بە دوای ڕاستیەکان کەوتن هەرچەندە ڕێگاکان پرکۆسپ و تاڵ بێ ئەی بڕێم هەوڕێیە ئەگەر بێڵم لەگەڵ بێ ئەوەی منم کردووە لە ژیاندا دەیدۆزمەوە دەرفەتایە بۆ باوەشی دایکم بگەڕێمەوە ناسیون منم سباستیان پەیامم ئاشتیە بژین لە ژیان نەمێنێ ستەمکار ناخۆشی ژێردەستی بژین بە ئازادی وەفایی سەرباستی لە تەنگانەدا بێڵ دەرکەوە یارمەتیمدا دوور ماکەوە هەموو پێکەوە گۆئابینەوە یەک خێزان پێک دێنینەوە منم سباستیان هەر لاوێیەمە کۆڵێم نەداوە چونکە بێل هاوڕێمە ئامانجم ئاشتیە یەکسانیە بێلی هاوڕێم کاری ڕزگاریە گەر نەتناسیوم منم سباستیان پەیامم ئاشتیە بژین لە ژیان نەمێنێ ستەمکار ناخۆشی ژێردەستی بژین بە ئازادی وەفایی سەرباستی هەر بە ئامانجم دەگەم من دڵنیامە دەبێ بیزانی ژین بەردەوامە لە هەوڵا بەردەوامم لە شەوانە خەونی منە سەربەست بم لە ژیانە. سباستیان! وا شەمەندەفەرەکە نزیک دەبێتەوە باش ئاگادار بن تێگەیشتن ئەمجارە نێڵن سەگە سپیەکە لە دەستان ڕابکا باشە. ئەها. ئەوە خۆیەتی دەی خێراکەن زوو بن. ئەوە سەگەکەیە گرتم گرتم سەگەکەم کرد وەرە خێراکە فریام کەون گرتم گرتم زوو بن وای دە خێراکە زووکە وەرە خێراکە زوو بن وای زوو ها خوایە گیان ئەوە شەو نەبوو لە دەستمان دەرچوو. لە کۆتاییدا گەیشتین بیل. ها؟ لە سەگەکەی تێرێنێ دەگەڕێین ئاگادار بن باشە؟ زۆر باشە گەورەم. بێل با خۆمان بشارینەوە. هیچ شتێک لێرە نییە گەورەم. لێرەش هیچ نییە گەورەم. ها هم زۆر باشە بە ئەمڕۆ بەس بێ ئێستاش بگەڕێنەوە بۆ بنکە دەی خێرا. ئەو شتێکی لەناکاو بوو خەریک بوو پۆلیس بماگرێ. بەڵێ بەڵێ منیش زۆرم برسیە. گەر بەیانی بچین بۆ شار کەس نامانبینێ. تکایە کەمێ خۆڕاگر بە پووچی. ها ئێمە تەنها ئەوەمان پێ ماوە. ئەوە بۆ تۆ پووچی. بێل ئەم پارچەیان بۆ تۆ ئەم پارچەیەشیان بۆ من ها؟ با بڕۆین شوێنێک بدۆزینەوە تاوەکو لێی بخەوین ئەم شەو لێرە دەبین. ئەو ڕێگایەی ونم کردووە خەونەکانم لە ڕاستی ژین دیتووە ئەوەی کردم کۆڵنەدان بوو بۆ یا سەرکەوتم بێوەستان گەڕام بە دوای ڕاستیەکان کەوتم هەرچەندە ڕێگاکان پڕ کۆسپ و کاڵ بێ ئەی بڕێم هاوڕێیا ئەگەر بێڵم لەگەڵ بێ ئەوەی وێنم کردووە لە ژیاندا دەیدۆزمەوە دەرفەتایە بۆ باوەشی دایکم بگەڕێمەوە گەر نەتناسی من منم سباستیان پەیامم ئاشتیە بژین لە ژیان نەمێنێ ستەمکار ناخۆشی ژێر دەستی بژین بە ئازادی وەفایی سەربەستی لە تەنگانەدا بێڵ دەرکەوە یارمەتیم دە دوور مەکەوە هەموو پێکەوە گۆئەبینەوە. ئۆ شوێنێکی قەڵباڵخە خەڵکی زۆر لێیە دەبێ ئێمە بەرگە بگرین. کاتێ دیاگۆ دەدۆزینەوە ئنجا نان دەخۆین زۆر باشە ڕازی بوون؟ بیگرە جوانە زۆر باشە تۆ زۆر بە جوانی یاریەکە دەکەی. ئیزابێل تکایە کەمێ خۆڕاگر بە، ئارامت هەبێ، من دڵنیام لە ماوەیەکی نزیکدا دەیبینینەوە، تەنیا کەمێ خۆڕاگر بە کچەکەم. ئێستاش کەمێک با خەندەی لێوەکانت ببینم. ببورە کە بێزارم کردی. خەم مەخۆ ئیزابێل، لە ماوەیەکی نزیکدا ئیشاڵڵا دەیدۆزینەوە. زۆر باشە. ئیزابێل، سەیری بیرکردنەوەی من بکە، سەگێکی سپی گەورەی هەیە، ئەگەر خەڵک ئەم سەگە ببینن ئەوە باسی دەکەن. بەداخەوە دەمانزانی لە کوێیە بەهۆی دیاگۆوە، بەڵام پۆلیس ئەوی دەستگیر کردووە ئێستا. دەبێت خۆمان بگەڕێین بەدوای سبستیان، لەم نزیکانە دەیدۆزینەوە. ڕەنگە دیاگۆ نەهاتبێ بۆم شارە بەڵام هەر دەیدۆزینەوە. ها ئەوە چیتە بێل؟ ئەو ئەو خۆیەتی. ئەمە تۆی سباستیان؟ ئەی من زۆر خۆشحاڵم ببینینت، زۆر زۆر خۆشحاڵم. بەڵێ. هەر ئێستا پارەکەم بدەوە دیاگۆ. پارەکەت؟ تۆ چی دەڵێی؟ پارەی چی؟ ئێستا پێت نیشان دەدەم. دەی هەر ئێستا پارەکان دەوە ها. ڕەنگە تۆ بە هەڵە لە من تێگەیشتبی. خوا لەگەڵ. هەر ئێستا بیگرە بێل. بۆسە. دەی خێراکە بێل دەی. چی ڕووی داوە؟ ئەمە چییە؟ چۆن دەبێ؟ بێوەستێنن دەی خێرا. ئاگداری خۆت بە بێل. زۆر چاکە بێل، ئێستاش ڕێگەی لێ بگرە. بوەستە دیاگۆ بوەستە. چونکە لە ڕقیە. بوەستە. ئاها ئەو لێرەیە دەی وەرن. دە خێراکەن دەی خێراکەن. دەی ئێوەش وەرن بدوای بلا بڕن دەی. ڕێگا نەدەن لە دەستان دەربچێت باشە تێگەیشتی؟ ئەها ئەمە خۆیەتی دەی خێرا بەدوای کەون. بەدوای کەون تا دەیگرن لە دەستان دەرنەچێت. لێرەوە بێل. بوەستە! بوەستە! ئۆخی نەجاتم بوو نەیتوانی بمگرێ. نارم لە دەستم ڕابکەیت دیاگۆ. ڕزگارم بوو. تۆم دۆزیوە. ئەی کوڕە تو چی لە منەوێ؟ هەر ئێستا هەر ئێستا پارەکانم بدەوە. دوورکەوە لەسەر ڕێگاکە لاچۆ لاچۆ. زۆر باشە تۆ برتەوە. لەگەڵ تۆمە دوورکەوە دوورکەوە. ها چی؟ تۆ تەنیا ئەوەت هێشتۆتەوە؟ پێویستم بوو لە فستیڤاڵەکەیان بەکارم هێنا. ئەی ئەی. ها دیاگۆ دیاگۆ ئاه خەریک بوو بیکوژم. دیاگۆ ها ئایا تۆ سەلامەتی دیاگۆ ئێستاکە من پێویستە چی بکەم ها ها بێل چی بکەم بێ دەیانەوە تۆ بگرن ها بە تەنیا بڕۆ چونکە ناتوانم لەگەڵ تۆدا بێم بێل بڕۆ سەرەو بەرزاییە ئێستا تێگەیشتی بێل بە دڵنیاییەوە من لەوێ دەبم لەوێ چاوەڕێکە باشە خوات لەگەڵ بێل خوات لەگەڵ. ئا ئەوە سەگە سپیەکەیە بەرەو چیاکە دەڕوات. ئێستاش نمایشەکەمان دەست پێ دەکات ئامادەبوانی خۆشەویست. ئامادەبوانی خۆشەویست داوای لێبوردن دەکەین بەهۆی ئەوەی کەمێک دواکەوتین بەڵام ئێستاکە یەکەم بەشی نمایشکردنەکەمان دەست پێ دەکات بە ورچی یوسۆ هەر ئێستاکەش فەرموو بیبینن وەرنە ژوورەوە فەرموون. بیگرە. زۆر سوپاس بۆ ئێوەی ئامادەبووانی خۆشەویست زۆر خۆشە. ئەو وەکو ورچێک گەورەیە هاوڕێکەم. ئەو بە دوای پیاوەکە کەوت و وە هەروەها شەمەندەفەرەکەشی ڕاگرت هاوڕێکەم وە هەروەها کوڕێکیشی لەگەڵە بە ناوی سبەستیان بۆیە شەمەندەفەرەکەی ڕاگرت. سەگێکی گەورەیە ئەو لە چیاکانی تێرێنەیە. ئامادەبوانی خۆشەویست نمایشی دووەممان بریتیە لە چیرۆکێکی زۆر خۆش کە تاوەکو ئێستا گوێتان لێ نەبووە لەلایەن دایکە بەسۆزەکەی گروپی کارلۆس لەلایەن خاتوو ئیزابێلەوە دەی چەپڵەکانتان ئێستاش چیرۆکخوان بەڕێز ئیزابێل فەرموو وەرە ژوورەوە. ئیزابێل ئەمە چییە؟ های خوایە ئیزابێل بە ئەسپێک ڕای کرد. ئەمە چییە؟ چۆن ڕوویداوە؟ پێم بڵێ ها؟ تکایە باش ئاگاداری ئاهەنگەکە بە. ئەمە چۆن دەبێت؟ کوا چیرۆخوانەکە کوا؟ ئێوە وتتان چیرۆخوان دێ ئەمە لا بەدەی لای بە. سەگە سپیەکەم بینی بەرەو لوتکە ئەڕۆیشت ماوەیەک پێش ئێستا. هەمووتان گوێ بگرن، دەبێ بە خێرایی بجولێین پێش ئەوەی لە دەستمان ڕابکات. هەمووتان گوێ بگرن، ئەو سەگە لە بەرزایەکەیە، ئەو سەگە دڕندەیە و هەروەها بە دوای چەندین کەسدا کەوتووە، داواکراوە لە گشت پۆلیسەکانی ناوچەکە، من دڵنیام ئەم جارە دەستگیری دەکەین پێش ئەوەی ئەزیەتی مرۆڤێکی تر بدات، زۆر باشە هەمووتان تێگەیشتن، هەر دەبێت بیگرین ئەم جارە، دە دەستمان دەرناچێت و هەروەها ئازاری کەسی تر نەدات چیتر. ئێی قسەکانت بوەستێنە، ئێمە کردارمان دەوێت لە تۆ. ئێمە تەنانەت شەوانیش ناتوانین بە ئاسایی بخەوین گەورەم ئەمە چۆن دەبێت؟ بەڵێ بەڵێ تۆ ڕاست دەکەی خەمت نەبێ ئێمە دەستگیری دەکەین ئە ئەمە کێیە؟ همم سەگی سپی تێرێنێ ون بووە و هەروەها کوڕێکیشی لەگەڵە. من دڵنیام کە ئەو بەرەو لوتکەکە ڕۆی خانمەکەم. بەرەو لوتکە؟ هێی تۆ بۆ کوێ دەچی؟ بگەڕێوە! ئەی چی دەکەی گەر سەگە سپییەکە تووش بوو ها؟ تکایە بگەڕێوە، خێرا بگەڕێوە دەی! ها ئەی خوایە گیان من لە شوێنێکی زۆر دوور هاتووم دکتۆر بڕۆ ژوورەوە تۆ دەتوانی ئێستا قسەی لەگەڵدا بکەیت سپاس سیبەستیان تۆ هەست بە چی دەکەی دیاگۆ؟ ئەمە دادپەروەری ئاسمانە سەیرکە. هەست بە ئازار دەکەی؟ ئازارێکی کەم چونکە سەرەتا گرنگیان پێدام. من داوای لێبردن دەکەم سوپاس بۆ تۆ کە منت هێنا بۆ ئێرە. هیچ پێویست ناکا. بەم بۆنەیەوە سەردانی گروپی کارلۆست کرد لە ڕادبیرۆ؟ چی؟ گروپەکەی کارلۆس؟ نەیانت بینی ئەوان نمایش دەکەن لە ڕاد بیرۆ. بەڵێ سبەستیان. ئەوان نمایشی زۆر گەورە پێشکەش دەکەن. وتم ڕەنگە تۆ ئەوانت بینیبێ. بەڵێ، ژنێکیان لەگەڵان بوو لەگەڵ کوڕێ، وابزانم بەدوای تۆیا ئەگەڕان. بەڵێ، بەدوای تۆ. چی؟ بە خراپی هەڵسوکەوتم لەگەڵ ئەو ژنەش سەرەڕای ئەوەی لەگەڵ من باش بوو. خواردنی پێدام و هەروەها پێم وت شەوی ڕابردووش کوڕێکم بینیوە ئەویش خواردنی پێدام. دیاگۆ. بەڵێ. تکایە ناوی چی بوو ئەو ژنە ناوی چی بوو؟ ناوی ئەلیزا بوو وابزانم. نەخێر ناوی ئیزابێلە. بەڵێ ناوی ئیزابێل بوو تۆ چۆن ئەزانی بەمە؟ سوپاس بۆ تۆ دیاگۆ دەی خێرا وەرە پوچی. هێی بوەستە. خوات لەگەڵ دیاگۆ خوات لەگەڵ. دایکە دایکە بەم نزیکانە دەتبینم دایە دایە دایکە گیان. بوەستە بوەستە چاوەڕێم بکە چاوەڕێم بکە. کەون ئای فریام کەون ئای یارمەتیم دەن فریام کەون. سباستیان تکایە یارمەتیم دەن. ها؟ ها سەگەکە؟ ها ئەوە تۆی سەگە سپیەکە سیان یارمەتی لە کۆتاییدا ئیزابێل چاوی بە بێل کەوت بەڵام دوای ئەوەی شتێکی زۆر ناخۆش ڕوویدا بەڵام سەبستیان بەمەی نەزانی بەڵکو بەردەوام بوو لەسەر ڕاکردن بەرەو شاری ڕاڤیرۆ خێراکە سەبستیان خێراکە.